سڵات هەلێ بەڕێزان بەخێر بێن بۆ تاقیکردنەوەی 33 test 33 پرسیار یەکەم what is the name of the highest mountain in Wales بەرزترین ناوی بەرزترین شاخ یاخود چییە لە Wales Lake District Snowdon South Downs Giant's Causeway ئەگەر بە جوانی گوێت دابێت بە هەموو ئەو قسانەی ئەم خولانەی کە کردومانە تاقیکردنەوەی کە کردومانە بەمەوە 33 تاقیکردنەوە کە ئەبێ بزانیت بەرزترین شاخ چییە کلێرێ کامەیە بێگومان سنۆدۆنە Snowdon is the highest mountain in Wales. Snowdon بەرزترین شاخە لە Wales. Where did the Viking come from? ڤایکینەکان لەکوێوە هاتن؟ فەڕەنسا و ئەڵمانیا، سوید و فینلەندا، دانمارک و نۆروەی، سوید و ئەڵمانیا. وەڵامێک هەڵبژێرە. ئەمان سێمدانەیە دانمارک و نەرویجن. The Viking came from Denmark and Norway. پرسیاری سێم Who led the Scottish army against Oliver Cromwell just after England had been declared a republic? شێ سەرپەرشتی هێزی سەربازی سکۆتیەکانی کرد لە دژی ئۆلیڤە کۆرموێڵ هەردوای ئەوەی کە ئینگلتەرا سەر بە خۆی ڕاگەیاندە وەکو ڕیپۆبلیک. Charlie the First, Charles the Second, Henry the Fifth, James the First. وەڵامێک هەڵبژێرە. بێگومان دووەم دانەیە. Charles II was crowned King of Scotland and led the Scottish army into England. چارلسی دووەم کە بوو بە پاشای سکۆتلەندا و سەرپەرشتی هێزی سەربازی سکۆتلەندای کرد بۆ ئینگلند. Cromwell defeated this army in the battles of Dunbar and Worcester. کۆرموەڵ ئەم هێزەی تێکشکان هێزە سەربازیە لە جەنگی دونبار لە ویستەر کە ئەم ویستەری لای خۆمان لە نزیک بێرمگامە. How many pence are there in a pound? پرسیاری چوارەم How many pence are there in a pound? لە پاوانێک چەند پێنسە؟ 100 50 60 10 وەڵامێک هەڵبژێرە. بێگومان یەکەم دانەیە پاوانێک 100 پێنسە. When are local elections for councillor held in most local authority? When are local elections for councillors held in most local authority? واتە کەی هەڵبژاردنی ناوخۆیی بۆ ئەندامانی ئەنجومەن لە زۆربەی دەسەڵاتە ناوخۆیەکان ئەنجامەدرێت لە زۆرینەی یاخود لە زۆرینەی most local authority لە زۆرینەی دەسەڵاتە ناوخۆیەکان مانگی 5 مانگی 3 مانگی 2 مانگی 6 کێنە هەڵبژاردنی ناوخۆیی ئەنجامەدرێت بۆ ئەندامانی ئەنجومەن لە زۆربەی دەسەڵاتە ناوخۆیەکان وەڵامی هەڵبژێرە. بێگومان لە مانگی 5 For most local authority, local elections for councillor are held in May every year. لە زۆرینەی ناوچەکان بۆ منە authorities بەمانای دەسەڵاتێ واتە وەکو شارەوانی هەڵبژاردنی شارەوانیە کرێت لە مانگی 5 هەموو ساڵێک. پرسیاری شەشەم What sort of story were collected by the Canterbury Tales written by the Geoffrey Chaucer? واتە چ جۆرە چیرۆکێک لەلایەن چیرۆکانی کانتەبێریەوە کە لەلایەن جۆفری جۆسەرەوە نووسرابوو کۆکراوەتەوە و ئەو چیرۆکانە چی بوون کە کۆکراونەتەوە لەلایەن کانتەبێریەوە کە لەلایەن جۆفری جۆسەرەوە نووسرابوون.
love story چیرۆکی خۆشەویستی بوون children story چیرۆکی خۆشەی مناڵان بوو traveler story چیرۆکی گەشتیارەکان بوو war story چیرۆکی جەنگی بوو traveler story گەشتەوان وەڵامی هەڵبژێرە بێگومان سێمدانەیە In the years leading up to 1400, Geoffrey Chaucer wrote a story of poems in English about a group of people going to Canterbury on a pilgrimage. The people decided to tell each other stories on the journey, and the poems describe the travellers and some of the stories that they told. This collection poem is called the Canterbury Tale. Wata la ساڵانی پێش ساڵی 1400 جۆفری جۆسەر زنجیرەیەک شعری بە زمانی ئینگلیزی نووسی یەک زنجیرە کە بێڵن wrote a series of poem in English about a group of people going to Canterbury on a pilgrimage. واتە زنجیرەیە شعری بە زمانی ئینگلیزی نووسی سەبارەت بە کۆمەڵێک کەس کە بۆ سەردانکردن ئەچوون بۆ کانتەبێری وەکو حەج بۆ بەستی حەج. The people decide to tell each other story on the journey. ئەو خەڵکانە ئەو کەسانە بڕیاران دەکە چیرۆک و بابەتی خۆش بۆ یەکتر بژێڕنەوە لەم گەشتەیە. The poems describe the traveller and some of the story they told. واتە ئەم شێعرەکان باز لەواکەن کە گەشتەکان هێنێ لە describe the traveller شێعرەکە باسی پێناسی چینەکانە گەشتیارەکانەکە کە ئەو چیرۆکانی کە باسییان کردو یاخود بە یەکتریان وتە بۆ یەکتریان جێڕاوەتەوە. This collection poem is called the Canterbury Tales. ئەم کۆمەڵە شێعر و چیرۆکی کە لەلایەن ئەم کەسەوە نووسراوە جۆفری جۆسەر باسی ئەو کەسانەکە کە باسی ئەو چیرۆکانیان کردو بۆ خۆیان بۆ یەکتری کە کۆی ئەم چیرۆکانەوە ئەم شێعرانە پێڵێن Canterbury Tales. Tales بمانە چیرۆک دێ لێرەش هەرچەندە ستۆریش بمانای چیرۆک دێ بەس ئەمش Tales بمانای چیرۆکی دێ چیرۆک دێ کە کەسێکی تر جێڕابێتەوە بۆیە ئەم کەسەش جۆری جۆفەر کەس قسەی چیرۆی کەسێکی تری جێڕاوەتەوە کە باسی چیان کردووە گەشتیارەکان کە چوون بۆ حەج. پرسیاری حوتەم when did rugby originated ئەڵێ ڕۆگبی کەی سەری هەڵداوە لە سەدەی 15 سەدەی 16 سەدەی 18 سەدەی 19 بڕیارێک وەڵامی هەڵبژێرە. وەڵامی من ئەمەیە سەدەی 19. Rugby originated in England in the early 19th century and is very popular in the UK today. ئەڵێ ڕۆگبی لە ئینگلند سەری هەڵداوە لە سەدەکانی لە سەرەتای سەدەکانی 19 و زۆر بەناوبانگە لە بەریتانیا ئەم لەم ڕۆژەیە. پرسیاری هەشتم which of the following line does not form part of the citizen's pledge ئەڵێ کامێک لەم دێڕانەی خوارەوە بەشێک نییە لە ینی بەشێک نییە لە سوێن خواردنی هین بەدەستهێنانی ڕەگەزنامەی بەریتانی. I will give my loyalty to the United Kingdom. I will uphold its democratic values. Long live our noble king. I will observe its laws faithfully. وەڵامی هەڵبژێرە کام دێڕ لەمانەی خوارەوە بەشێک نییە لە سوێن خواردنی بەدەستهێنانی ڕەگەزنامەی بەریتانی. سێمدانەیە Long live our noble king is the second sentence of the national anthem of the UK. ئەڵێ long live واتە ئەم دەواازە کە مەبەستەکە ئەم ڕستەیە ئەم دێڕە مەبەستەکەی ئەوەیە ئەڵێ هەر بژی پاشای باڵەدەست ئەم هەر بژی پاشای باڵەدەست دووەم ڕستەیە لە سرودی نیشتیمانی لە شانشینی یەکگرتووە واتە بەشێک نییە لە سوێن خواردنی بەدەستهێنانی ڕەگەزنامەی بەریتانی. پرسیاری نۆیەم which of the following is not protected by the laws of discrimination کامێک لە ئەمانەی خوارەوە
پارێزگاری لێ نەکراوە لەلایەن یاسای فەرق و جیاوازی. ئەمە یاسایەکە laws of discrimination یاسای فەرق و جیاوازی کامێک لە مانای خوارەوە پارێزگاری لێ نەکراوە لەلایەن یاسای فەرق و جیایەتی. traditional custom جلوبەرگی نەریتی disability کەمەندامەتی pregnancy and maternity واتە سکپڕی و کاتی مناڵبوونت religion and belief ئاین و باوەڕ. وەڵامێک هەڵبژێرە. یەکمان یەکەم دانا هەڵبژێرە من. UK laws ensure that people are not treated unfairly in an area of life or work because of their age. ئەڵێ یاساکانی بەریتانیا ئەوە دڵنیاکاتەوە کە خەڵک هیچ بە ناڕەوایی مامەڵێکی ناڕەوایی لەگەڵا ناکرێت لە هیچ ڕوانگەیەکی ژیانە لەسەر ئیش یاخۆ لە ژیانی خۆیە دەربارەی تەمەنیان کەمەندامەتیان ڕەگەزیان دووجیانێتیان مناڵبوونیتیان قەومیان ئاینیان بیرباوەڕیان سێکسەکەیان بۆ کەسێک گەی بێ لازبیان بێ و material status واتە بارودۆخی ژیانن ئایا و کەسە سنگڵە یاخود چییە یاخود خێزاندارە بە هیچ شێوەیەک فەرقی جیاوازی ناکرێ و یاسای بەریتانیا پشتگیری لە هەموو ئەوانە ئاکات. پرسیاری دێم which act abolished the old pocket and the rotten pocket and allow more parliamentary seats to the town and the cities. ئەڵە چی بەرگە یاسایەک کۆتایی هێنا بە old pocket یاخود rotten borough. old pocket باسی ئەوەکە ئەو کەسانەی کە هێن بوون ئەو کەسانەی کە دەسەڵاتێکی زۆریان هەبوو لە هینە دەسەڵاتێکی زۆریان هەبوو لە شارۆچکەکانە ئەو شارۆچکەیان قۆڕەخ کردبوو کەس بۆی نەبوو ئەگەر هەرچەنە دەنگیشت بێ نایە ئەگەر ئەو بڕیاری نەدا دەرناچوو و ڕۆتن بۆڕۆز ئەو شوێنە بوو کە ئەو شوێن ئەو شاراچکانە بوون کە هەنە کەس خاوەنی زەویزارێکی زۆر بوون واتا بوو ئەو کەسێک کابێ بە ئەندام پەلەمان لە لای ئەمە داژیکرا. بۆیە یاسای which act abolished واتە ئەڵێ چەڵەت یاسایەک ئەم old pocket و rotten pocket-ی هین کرد which act abolished واتە نەهێشت and allow more parliamentary seat و ڕێگەیدا کە زیاتر کورسی پەرلەمان زیاتر هەڵبژێترێت لە شارەکان لە تاوانەواتە ئەندام پەرلەمان زیاتر بوونی هەبێت لە گوند و شارۆچکەکان. بەرگەیاسای The Reform Act of 1832 بەرگەیاسای Reform Act 1842 The Emancipations Act of 1833 The Emancipation of Act 1835 ئەمانە یاسا بن بەرگەیاسای Reform یاسای چاکسازی 1932 یاسای چاکسازی 1942 و یاسای Emancipation 1833 یاسای Emancipation 1835 وەڵامێک هەڵبژێرە بوونەوە بە خەڵەت هەڵبژار. پرسیاری دێم بێگومان یەکەم دانە بوو ئەڵێ The Reform Act of 1832 had greatly increased the number of people with the right to vote. واتە بەرگەیاسای چاکسازی 1932 زۆر بە سەرکەوتووی توانی ژمارە و کەسانە بەرز کاتەوە یاخود بەرزی کاتەوە بۆ ئەوی بتوان مافیان هەبێت لە دەنگدان بۆ دەنگدان. The Act also abolished the old pocket و هەروەها ئەم بەرگەیاسایە کۆتایی هێنا بە کەلتوری old pocket ئەوە کە کەسێک دەسەڵاتی زۆر هەبوو نێش کەس دەسەڵاتی ترێ بێ ئان هەروەها کۆتایی هێنا بە دەسەڵاتی ڕۆتن بۆڕۆس ئەو کەسانی کە خاک و زەویەکی زۆریان هەبوو لەو ناوچەیە ئەگەر کەسێک وتڵی ئەوان دەنگی نێنا یاخود بڵی ئەوان نەبوو یانیان هێشت. And more parliamentary seats were given to the town and city و هەروەها پێگەی کورسی پەرلەمانی زیاتر درا بە شار و گوندەکان و مەبەستی ئەوەیە کە ئەندام پەرلەمانی زیاتر هەبوو لە شار و گوندەکان هەموو ناوچێک مافی و هەبوو ئەندام پەرلەمانێک هەڵبژێرە بخۆی. پرسیاری یانزەم In the UK, if the jury finds a defendant guilty, the judge decide the penalty.
لە شانشینی یەکگرتووی لە بەریتانیا ئەگەر جۆریەکان ئەو 12 کەسەی کە پێم وتن بڕیارە دەن گوێگرن بزانن چێ تاوانبار چێن تاوانبار نییە ئەڵێگە جۆریەکان تاوانبارەکە تۆمەتبارەکە بە تاوانبار دیاریکەن لە قەڵەم دەن ئەوە دادوەر بڕیاردە ئەو کەسە سزا بدات وەڵامی هەڵبژێرە ڕاستە یاخۆ غەڵەتە بەڵێ بێگومان ڕاستە پرسیاری 12 which of the following country is a member of the Commonwealth کامێ لەم وڵاتانەی خوارەوە ئەندامی Commonwealthە گریس ئوسترالیا مەکسیکۆ بەنگلادێش وەڵامی هەڵبژێرە بێگومان بەنگلادێش Bangladesh is a member of the Commonwealth. Persiari 13 during the Crusades, European Christians fought for the control of the Holy Land, Ireland, Central Europe, England. على الاستخدام Crusade وتمسيحة سەردەمی کروسید واتە مەسیح ئەو کاتێککە دین و ئاینی مەسیحێت زۆر بەهێز و بەتوانە بوو لە ئەوروپا و لە ئیسرائیلوانە بۆی ئەڵێ during the Crusades لە سەردەمی مەسیحە European Christians fought for the control of ئەو مەسیحەکانی ئەوروپا بجەنگین بۆ کۆنتڕۆڵکردنی شوێ the Holy Land خاچی پیرۆز Ireland Central Europe ناوەندی ئەوروپا England مەسیحەکانی ئەوروپا لە سەردەمی مەسیحەدا مەسیحەکانی ئەوروپا جەنگان بۆ کۆنتڕۆڵکردنی شوێ وەڵامی هەڵبژێرن بێگومان وەڵامی یەکەمە European Christian fought for the control of the Holy Land مەسیحەکانی ئەوروپا جەنگان بۆ کۆنتڕۆڵکردنی Holy Land مەبەستیان چیە Holy Land جەڕوسلەم ئەو بە ئینگلیزی ئەڵێن جەڕوسلەم واتە قودس ئیسرائیل پرسیاری 14 the line to be or not to be belongs to which of the following plays or poems written by William Shakespeare واتە دێڕی بوون یان نەبوون سەر بە کام لەم شانۆنامە یان شێعرانەی خوارەوەی شێکسپێرە کە نووسیوێتی Romeo and Juliet Hamlet As You Like It Henry V وەڵامی هەڵبژێرە دووەم دانەیە To be or not to be واتە بوون یان نەبوون is a line from William Shakespeare play Hamlet دێڕێکە لە شانۆنامەی هەڵمەتی شێکسپێر پرسیاری 15 Charles I wanted the worship of the Church of England to include more ceremony and introduced a revised prayer book ئەڵە چارلز یەکەم ویستی کە خواپەرستی زیاتر لە کڵەسەکانی ئینگلەندا هەبێ و بۆنەی زیاتر هەبێ و هەروەها introduced the revised prayer book و هەروەها کتێبێکی نوێشکردن و دوعا و تاعاتی ئەو کتێبێکی پێشتر هەبوو لە کڵەسای مەسیح چای بە ئەوە خشانەوە کتێبێکی تازەتری پێشنیا کرد و ناساندی بە خەڵک کە لە کەنیسەکان ئێستا وڵابەتەوە چارلز یەکەم ویستی خواپەرستی زیاتر بکرێت لە کەنیسەکانە و هەروە بۆنەی زیاتر بکرێت و کتێبێکی نوێژ و دوعا و پاراستنی جیاوازی پێشکەش کرد لە کڵێسەکانە ئایم دەستەواژەی ڕاستە یاخۆ غەڵەتە بەڵێ بێگومان ڕاستە پرسیاری 16 Which of the following is not a principle included in the European Convention of Human Rights کامێک لەمانەی خوارەوە بنەمایەک نییە کە پێکات بێت لە پەیمانی ئەوروپا بۆ مافەکانی مرۆڤ کامێک لەمانەی خوارەوە بنەمایەک نییە کە پێکات بێت بۆ لە پەیمانی ئەوروپا بۆ مافەکانی مرۆڤ Prohibition of torture Prohibition of immoral thoughts
freedom of expression, speech, prohibition of slavery and forced labor. واتە قەدەغەکردنی سزادان، قەدەغەکردنی بیر و بۆچوونی بەرڕەوەشتی، ئازادی ڕادەربڕین و قەدەغەکردنی کۆیلایەتی و کرێکاری زۆرە ملێ، فۆرس لیبەر، کرێکاری زۆرە ملێ. کامێک لەمانەی خوارەوە بنەمایەک نییە لە پەیماننامەی یاخود بەشێک نییە لە پەیماننامەی ئەوروپا بۆ مافەکانی مرۆڤ. prohibition of torture واتە قەدەغەکردنی ئەشکەنجە، قەدەغەکردنی بیرکردنەوەی بەرڕەوەشتی و ئازادی ڕادەربڕین و قەدەغەکردنی کۆیلایەتی و کرێکارەتی زۆرە ملێ. وەڵامی هەڵبژێر. پێکمان دووەمدانەیە prohibition of immoral thoughts واتە قەدەغەکردنی هزر و بیرکردنەوەی بێڕەوشتی بەدەخلاقی is not one of the principle، بەشێک نییە لە بنەماکانی پەیمانی ئەوروپا بۆ مافەکانی مرۆڤ، بەشێک نییە. پرسیاری حەڤەیەم what was the name of the project through which the atomic bomb was developed؟ ئەڵە چی بوو؟ ناوی ئەو پرۆژەیە چی بوو کە بەرنامەی ئەتۆمیتیا بنیاندرا و بەرەو پێش چوو؟ The Manhattan Project, the Michigan Project, the Cambridge Project, the Manchester Project. وەڵامێک هەڵبژێرە. یەکەم دانە بوو scientists led by Ernest Rutherford ئەڵێ زانەکان بەڕێبەری Ernest Rutherford worked at Manchester and the Cambridge University. ئیشیانە کرد لە مانچستەر و کەمبریج were the first to split the atom. یەکەم کەس بوون کە دەستپێکی ئەتۆم بوون. and took part in Manhattan Project و بەشێک بوون لە پرۆژەی Manhattan Project لە ئەمریکا which developed the atomic bomb کە ئەنجامەکەی بوو چەشی ئەتۆمیان هێنکێنە، چەشی ئەتۆمیان بەرەو پێش برد و دروستیان کرد. پرسیاری هەژدەیەم who supported the parliament during the civil war that began in 1640؟ ئەڵە چێ بوو پاڵپشتی پەرلەمانی کرد لە جەنگی ناوخۆیە کە دەستی پێکرد لە ساڵی 1642؟ چێ پاڵپشتی پەرلەمانی کرد لە کاتی جەنگی ناوخۆیە کە دەستی پێکرد لە ساڵی 1642؟ The Squareheads, the Cavaliers, the Suffragettes, the Roundheads. وەڵامی هەڵبژێرە. چوارەمدانە بوو the Roundheads. Civil war between the king and parliament began in 1642. واتە جەنگی ناوخۆ لە نێوان پاشا و پەرلەمانە دەستی پێکرد لە ساڵی 1642. The country split into two who supported the king, the Cavaliers, and those who supported the parliament, the Roundheads. وڵاتەکە دابەش بوو بەسەر دوو لایەنگرانە، ئەوانەی کە پشگیری پاشایانە کە لایەنگری پاشا بوون کە پێیان وتن Cavaliers، ئەوانەی پشگیری پەرلەمانیشانە کرد پێیان Roundheads. پرسیاری 19ەم which of the following poets wrote poems inspired by Scotland and traditional stories and songs from the area in the border of Scotland and England؟ واتە چه شاعرێک لەمانەی خوارەوە شێعر نووسیوە و ئیلهامی وەرگرتووە لە نەریت و چیرۆکەکان و گۆرانەکان و کەلتوری سکۆلەند لە نێوان سنوورەکانی سکۆلەند و ئینگلند؟ جۆفری چوزە، ویلیام بلیک، سەر وۆڵتە سکۆت، ویلیام وۆرdsworth.
وەڵامێک هەڵبژێرە. پێگومان سێم دانەبوو. Sir Walter Scott wrote a poem inspired by Scotland. Sir Walter Scotland شعری نووسیوە و ئیلهامی وەرگرتووە لە سکۆتلەندەوە لە کردنەریت و چیرۆک و گۆرانی لە نێوان سنوورەکانی سکۆتلەند و ئینگلەندە. پرسیاری بیستم A system of government where the whole adult population gets a say is known as. ئەڵە سیستەمێکی حکومەتە کە هەموو کەسێکی کامل لە دانیشتوانی بەریتانیا ئەتوانن قسەی خۆیان بکەن. ئەو سیستەمە پێڵەن چی؟ مۆنەکی، ریپۆبلیک، کۆمیونیزم، دموکراسی. واتە پاشاگەرێتی، ریپۆبلیکان، کۆمیونیست، دموکراسی. لە چه سیستەمێکە تۆ ئەتوانی بە ئارەزی وەقت قسە بکەی؟ وەڵامێک هەڵبژێرە. پرسیاری بیستم یەکەم دانە نییە. چوارم دانەیە. بەڵێ، democracy. Democracy is a system of government where the whole adult population gets a say. ئەڵێ دموکراسی سیستەمێکی حکومەتە کە هەموو کەسێکی کامل لە دانیشتوانی ئەم وڵاتە لە هاوڵاتیان ئەم وڵاتە قسەی خۆی هەیە. قسەی ئەتوانێت قسەی خۆی بکە. This might be by direct voting or by choosing representative to make decision on their behalf. ئەمە کرد بە جۆری دەنگدان بێ ڕاستەوخۆ یاخود بە لە شێوازی هەڵبژاردنی نوێنەرەتی بێ بۆی بڕیاردن لەسەر داهاتی خۆیان، بۆی بڕیاردن لەسەر لەبری ئەوان. پرسیاری 21 Which of the following statement is correct? کامێک لە ئەم دەستەواژانەی خوارەوە ڕاستە. Arranged marriage refer to a marriage where both parties agree to the marriage. واتە ئەڵم هاوسەگیری arranged marriage هاوسەگیری هینە ژن بە ژنە بە کوردی خۆمان. arranged marriage arranged marriage refer to a marriage. arranged marriage واتە دوو کەس شوو بە یەکتری بکەن ژن بێنن یاخود کە ژن و کوڕێکە شوو بکەن ئەوە لەلایەن کەسێکەوە پێشوەخت هین کرابن دیاری کرابێ شوو بە شێ بکەن و ژن بە شێ بکەن و لەلایەن دوو بەشەوەتە ئەڵێ arranged marriage ئەوەیە کە هاوسەگیریەک بێ هەردوو لە هاوڕابن لەسەر هاوسەگیریەکە یاخود ئەڵێ arranged marriage refer to a marriage where one or both parties do not give their consent to each other. Could not consent to enter into the marriage. وأخذ arranged marriage يأخذ marriage رخصراو أوه كا house دوكاس house جريب كان بلام رزامنديان لسر house جريب كان نبيت كابسناو جاني هاوجينتيو كمان راست. Which of the following statement is true? كامل لم دستواجعني خوار الراسته. بيقومان يكم داني الراسته. Arranged marriage واتا هاوسگیری رخرا اوه که دو کس هاوسگیری بکن بلام پیش وقت دایکو باوک یا خو کسکایم دو کس بریارن دابیم دو کس شو یا خو جن ابن بیک بو یکتری ابن واتا برزامندی هر دو لابن. But arranged marriage refer to a marriage where both parties agree to the marriage. واتا هیچ خوشویستیان نیامه هاوسگیری که پیشتر لسیر رکوت بیتن لکاتی وی که امانه منال بون و دوای هر دولا لسیر رک بن. The developed country in Scotland, Wales and Northern Ireland have the power to legislate on any issue that affect them. واتا حکومت ورجیدا وکان یاخود اداره ورجیدا وکان وک پیشتر باس ما کرد وکو ویلز و نورذرن آیلند لەگەڵ سکۆتلەندا دەسەڵاتیان هەیە یاسادانێن بۆ هەر کێشەیە کە کاریگەری لەسەر خۆیان هەبێ. ئایا ئەمە ڕاستە یاخود غەڵەتە؟ وەڵامێک هەڵبژێرە. بێگومان غەڵەتە. دەسەڵاتیان نییە گۆڕانکاری لەسەر یاخود یاسا دەرکەن. Developed governments حکومەتی وەرگیراو یاخود لە سکۆتلەندا ویلز و نۆردەرن ئایلند have the power to legislate on certain issues
دەسەڵاتیان هەیە یاسا دەرکەن لەسەر هێنە شت نەک لەسەر هەموو کێشتێک لەسەر هێنە کێشە. What name is given to the member of the House of Commons? ئەڵە چ ناوێک دراوە بە ئەندامانی House of Commons؟ MPs, AMs, PS, MPs. وەڵامێک هەڵبژێرە. House of Commons ئەگەر لە بیرتان بێ ئەو ئەندام پەرلەمانانن لە بەشی خوارەوەی پەرلەمان. بێگومان پێیان وڵێن MPs. All of elected MPs from the House of Commons. هەموو ئەندام پەرلەمانە هەڵبژێردراوەکان لە House of Commons. پرسیاری کۆتایی پرسیاری 24 Which golf major tournament is held outside the United States? کام یاری گۆڵفی بەناوبانگ یاری گۆڵفی تۆرنمنت لە دەرەوەی ئەمریکا بەڕێوەچێت کە گەورەترین یاری زۆر بەناوبانگە. The Master Tournament, the US Open, the Open Championship, the PGA Championship. وەڵامێک هەڵبژێرە. بێگومان سێم دانەیە پێشتر باسمان کردووە. The Open Championship is the only major tournament held outside the United States. بەڕێزانم کۆتایی پرسیاری این تاقیکردنەوەی 33 بوو پرسیاری 24 بوو هیوادارم سوتان لێوەرگرت بێت.